گوندی تەگەرە ئەو خانوانە هەموو لەناو ئەو باخانە دروست کراوە کاتی خۆی باخ بووە بێستان ئەمە باغەکانی تەگەرانە لە باکووری سلیمانی ئەم دوڵە هەموو باغ بووە ئێستا خەلکەکە هاتووە با باغەکان دەبرێ و خانووی تێدا ئاوا دکە حتا هاتوونە ئەم خانووە پلاستیکانە تێدا دروست کردوونە ئەمە نیشانی دواکەوتنە لە وڵاتان باغەکان دەپارێزن ئەرزی دیکە هەیە بوو خانوو و بوو شتی دیکە ساڵانی ڕابردوو یادداشتەکم دایە هەندی وەزارەت دامەتە حکوومەت لەسەر ئەوە بە ناونیشانی باغ دەبرن خانوو ئاوا ئەکەن ئیتر بەحسی ئاکرێم کرد بەحسی باغەکانی شەقلاوەم کرد بەحسی باغەکانی کوی سنجەقم کرد ئەو باغی کوی سنجەق لەبەر ئاوی حەمامو بە ناوبانگ بوو بەڵام بەداخەوە ئێستا هیچی نەما خەلکەکە دار دەبرێ و دەیکە بە خان و ڕووتی دیکە لەبەر ئەوە بیرمەندێ مەزن ئبن خەلدون کە زانستی کۆمەڵایەتی بوو جاری یەکەم دامەزراندووە لە تاریخی بەشەردا دەڵێ العەرەب والأكراد من الأمم المتوحشة دلي عرب و كرد لملتان متوحشن كده چن شيني و شينكاي دبينن و دار دبيرن داركان دبرن تماشا ابن خلدون دوري 600 سال لمو بر يوم پتر ابن خلدون برگري لجنگا كردوا گرنگي داوا بجنگا چەند نرخی زانیوە کە چون کورد عەرەب درەختەکان دەبرن ئەمە نیشانی دواکەوتنە عەبدوڕەقیب یوسف 24 نیسانی 2016 تەگەرە ئومێدوارم ڕۆژێک دەسەڵاتدارێکی دڵسۆز لە کوردستان پەیدا ببێ ئەم دیاردە ناشرینە هەموو لابره و نه هیلشتی دیکه درست ببه نه هیل انباغانه پتر لناو بچند